یەکێتی پۆستەکانی داری خۆجەی سلێمانی لە گۆڕان وەردەگرێتەوە. یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕێگەی قوبات تالەبانیەوە فشارەکانی بۆ سەر بزوتنەوەی گۆڕان چڕ کردۆتەوە. دەیەوێت پۆستە حکومیەکانی لێبسەنێتەوە. بە پێی زانیاریەکان سەرڕۆژێک هاوڵەکان دەستیان پێکردووە و لەو ڕووەوە دابانشە دەڵا ئەندامی سەرکردایەتی یەکێتی کە بڕیارە بکرێتە بریکاری وەزارەتی ناوخۆ بە نوێنەرایەتی قوبات تالەبانی. چەند بەرپرسێکی ئیدارەی لە سلێمانی لە پشکی گۆڕانی ئاگادار کردۆتەوە بۆ ئەوەی دەستبەرداری پۆستەکانیان بن. میدیای نزیک لە گۆڕان بڵاوی کردۆتەوە قوبات تالەبانی لە نوێترین هەوڵیدا دەیەوێت عەمید ئاری ڕەوف بێگەر لە بەڕێوەبەرایەتی گشتی پۆلیسی پاراستنی دارستانی سلێمانی لابوبات و کادیرێکی یەکێتی بخاتە شوێنی. هەروەها لە ماوەی ڕابردوودا هەوڵی داوە بە یەکجاری جێگەی عەمید فەریدوون بەڕێوەبەری هاتوچووی سلێمانی پڕ بکاتەوە کە بە شێوەیەکی کاتی لادراوە. جگە لە پرسە ئیداریەکان یەکێتی دەیەوێت چەند بەرپرسێکی سەربازی لە پشکی بزوتنەوەی گۆڕانن لە پۆستەکانیان دوور بخاتەوە. لە ساڵی 2014ەوە بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان ڕێککەوتنێکیان واژۆ کردووە بۆ دابشکردنی پۆستەکانی حکومەتی خۆجەیی سلێمانی و هەڵەبجا. بەڵام بە تەواوی ڕێککەوتنەکە جێبەجێ نەکراو. گۆڕان تەواوی پۆستەکانی وەرنەگرت. بە پێی ڕێککەوتنەکەی نێوانیان لە کۆی 15 قایمقام لە پارێزگاری سلێمانی 6 قایمقام بۆ گۆڕان داندرابوون لەگەڵ بەڕێوەبەری 18 ناحیە و 13 بەڕێوەبەری گشتی. بەڵام بەشێکی زۆریان تا ئێستاش بە گۆڕان نەدراون.